بۆ دوجار تیرۆپشکیانەکانی بەشداربوو لە قۆناغی کۆتایی خولی پلەیەکەکانی عراق بۆ سەرکەوتن بۆ پلەنایاب ڕاکێشرا. یانەی گازی باکوور یەکێکە لەو یانانەی کێبڕکەی سەرکەوتن بۆ نایابی عراق دەکات. گروپەکەی گازی باکوور تا ڕادەیەک ئاسانترە و پێدەچێت گازی باکوور بە ئاسانی بتوانێت ئەو قۆناغەش ببڕێت. یاریزانان یانەکەش ئەم ئامانجا دووپات دەکەنەوە و لە ئێستاشدا بەهۆی بەرزبوونەوەی پلەکانی گەرماوە مەشقی چڕوپڕیان لە شەودا بۆ ئەو مەبەستە دەست پێکردووە. چەند یاریزانێکمان هێناوە لە دەرەوە بڵین لە کوردستان و لە بەغداش بۆی کە بتوانین پێکەوە ئینشاءاللا یەک دەست ئەم فەریقە بەسەرخین بەڕاستی چەند ساڵێکە تموحی ئەم نادی ئەوە بۆ بگا بە خولی نایابی عێراق ئینشاءاللا بتوانین ئەمساڵ وابزانم شتەکە لە ساڵح ئێمەیە کە چوار فەریق و تویانە چوار فەریق سەرەکەوە ئینشاءاللا بتوانین بە یەکەم سەرکەوین بۆ خولی نایاب بەڕاستی یاریکردن هەموو ڕۆژێک شتێکی نوێژفێرەکە دنیا بەرامبەر تیپەکانی عێراق ئەوان لە ڕووی هونەری و یاریکردنەوە باشترن پێشکەوتووترن ئینشاءاللا بۆ ئێمە دەبێت ئەزموونێکی باش بۆ هەموو یاریزانەکانە بۆ تیپەکەش لە داهاتوودا کە بە باشتر بتوانێت ئەنجامی باشتر بەدەست بێنێت دەستەی ڕاهێنەرایەتی یانەی گازی باکوور وەک ئامادەکاریەک بۆ قۆناغی داهاتوو زیاتر لە 15 یاریزانی لە پێکهاتەکەی دوورخستۆتەوە نزیکەی 9 یاریزانیشی بۆ ڕیزەکانی گواستۆتەوە یاریدەدەری ڕاهێنەریش ئامەژە بە گۆڕینی تاکتیکی شێواز و یاریکردنیان لە یاریەکانی داهاتوو دەدا و ڕای دەگەنێت پلانی ورتریان داڕشتووە بۆ پێی لە زۆر ڕەهەندی جیاجیاوە خولی عێراقی بەهێزتر و جیاوازترە پێمان باش بوو کۆمەڵە یاریزانی تر بێنین لە هەموو ڕێکەوە لە ڕووی فەنی و لە ڕووی تەکتیکەوە توانیمان کۆمەڵە یاریزانی باش بینین بۆ تیپەکەمان تیپەکەمان بەهێزکەین و بۆی بتوانین سەرکەوتن خولی نایابی عێراق تیپەکەمان بەشێوەیەکی بلین لە 180 لە 185 هاگۆڕێت چکو ئێمە ئەچینە قۆناغێکی زۆر بەهێزتر قۆناغی لەگەر هەنێ تیپ یاریەکەین تیپەکان کۆمەڵێ ڕاهێنەری باشیانەیە ئەبێ ئێمەش عەقلیەتی ئێمە وکو کادی تەدریبی هەتا تاکو عەقلیەتی یاریزانەکانش بگۆڕدرێ چکو وەکو پێتم ڕتمی یاری خولی عێراق زۆر زۆر جیاوازە لەگەڵ ڕتمی خولی کورسان بۆیە ئینشاءاللا بە جیاواز دەرەکەوین لەو مەرحەلێ دەستپێکی ئامادەکاریەکانی گازی باکوور ئەنجامدانی چەند یاریکی دۆستانە بوو تا ئەو یاریانە بکرێنە وێستگەیەک بۆ خۆنێکردنەوە و ئامادەسازی بۆ ڕکابریەکانی قۆناغی داهاتوو کە توانیویەتی لە یانەی کۆیە بباتەوە و بەیانی پێشمەرگی سلێمانیش بدۆڕێت گروپەکەشی کە بە گروپی ڕۆژاوای عێراق ناوبراوە لە هەر یەکە لە یانەکانی عەلەم و بێجی و پێشمەرگەی سلێمانی و سامرا پێکدێت بڕیارە یاریەکانی ئەم گروپە لە یەکێک لە شارەکانی هەرێمی کوردستان لە ماوەی ئایندەدا بەڕێوە بچێت سۆران عەبدولکەریم KNN کەرکووک